Chapter 9 Matrix Representation of Operator. لەم chapter ە دێنین operator ەکان بە شێوازێکی کە ئەناسێنین کە لەگەڵ chapter ەکانی پێشووە جیاوازی هەیە و هێنین بە شێوازی matrix یا ڕیزکراو ئەیان ناسێنین و کاریان لەسەرەکەین و تەبعەن لە harmonic oscillator ەوە دەستی پێکەین کە ناسراوترین سیستم و سادەترین سیستەمە کە ئەتوانین کاری لەسەر بکەین. لە chap from chapter 6 for harmonic oscillator we had لە chapter ی شەشەممان هەبوو A و adder rising and lowering operator یان creating an annihilation operator creator and annihilation annihilator operator. ئەمە A ئەمە A dagger ە، M mass ی mass ی و particle ەیە یا ئەو particle ەیە کە جوڵەی harmonic oscillator ی هەیە. X operator ی position ە، P operator ی momentum ە، I ش کە خۆتان زانن ئەوە بریتە لە image number، یعنی ڕەگی minus 1. Omega ش کە بریتە لە angular velocity harmonic oscillator ەکە یا frequency harmonic oscillator ەکەیە. بەرحاڵ کە ئەو A dagger بە chapter شەشەوە مازانین Hamiltonian ی harmonic oscillator توانین بەم شێوازە بنووسین و ئەم شتانیشمان هەبوو هەر لەوەیە N state ی harmonic oscillator، state ی H Hamiltonian ەکە بە N پیشانە دێ بەم شێوازە. و ئەگەر تۆ ground state ی harmonic oscillator ەکە تەبێت کە سفرە، بە سفر پیشانە درێ، ئەتوانین state ەکانی کە بدۆزینەوە. State ی یەکەم کاتە 1/1 factorial A dagger کەڕەتی ئەوە، هەموو ئەوەکانی تریش بە دوایە ئەدۆزنەوە. یەکە کاتە A dagger سفر، دووە کاتە 1/2 A dagger توانی دوو سفر، دوو جار A dagger توانی دوێنی دوو جار کارەکاتە سەر سفرەکان سەوان. ئەیزانین کە H Hamiltonian کاتێکە لەسەر eigen state ەکەی خۆی ئیشەکە ئەمانە داتێ H omega n زاید 1/2 n. و ئەگەر هەردوو لای ئەمە بێنین کەرەتی state ی M ی بکەین بە شێوەی ket، بە شێوەی برا، MHN ئەکاتە H omega n زاید 1/2 MN، کە ئەمێش خۆتان زانن کاتە delta ی M و N. ئەگەر M و لەگەڵەکە یەکە یەکسان بن ئەکاتە یەک، ئەگەر یەکسان نەبن ئەکاتە سفر. ئەزانین A dagger n بە شێوازی normalize کراو هەر ئەمە کە لێرە A dagger n ئەکاتە n ی زائید یەک، ڕەگی n ی زائید یەک. N ی زائید یەک یعنی چی؟ یعنی یەک دانەی باتە سەرەوە، چونکە rising operator بوو. A کە لەسەر ket ی initial ەکە یەک دانە هێنێتە خوارەوە، بەڵام بە ڕەگی n. ئەمانەمان هەموو لە chapter ی شەشا باس کردووە. ئێستاکانی ئەگەر لە ئەم هەردوو سەری ئەمانە بێنین کەرەتی M ی بکەین، ket ی برای M ی بکەین، M A dagger n ئەکاتە n ی زائید یەک M n ی زائید یەک. تەبعەن ئەم ڕەگی n ی زائیدەکە خۆی نووسینەوە، بەس ئەما کاتە چی؟ کاتێک کە M یەکسان بێ بە n ی زائیدەی کاتە یەک، ئەگەر یەکسان نەبێ کاتە سفر، یعنی کاتە delta ی M و n ی زائید یەک. و بە هەمان شتیش بۆ A توانین بڵێن، بەڵام بۆ جیاوازی ئەو دایە بەزێنێ کەوا بۆ کاتە delta ی M و n ی minus یەک، یعنی کاتێک کە ئەم دوانە یەکسان بن کاتە M یەکسان بێ بە n ی minus یەک کاتە یەک، کاتێک یەکسان نەبێ کاتە سفر. طبعا ئەمە تاریفە گشتیەکەیەتی کە ئەمە مایزانی. ئەم completeness operator ەمەمان هەبوو، completeness relation ە، عفوا relation، ئەم completeness relation نەک operator، relation ەمان هەبوو کە sigma ی ket ی n برای n ئەکاتە یەک. یەک کە مەبەستمان unit operator ە، ئەم operator ە، بەڵام operator ی یەکە تەسیر کاتە سەر هەر شتی خۆی داتەوە، یعنی گۆڕانێکی ئەو تۆ دروست ناکە. Operator ی یەک کاڵن operator یعنی کاتە سەر کە state ێک، بەڵام لە جیاتی ئەوە بیگۆڕێ هەر خۆیمان ئەداتەوە. ئەوە فەرقەکەی ئەوەیە. ئەمە ئێسەکانی ئەمە ئەر لەمەی سەرەوە ئەمە هێنینەوە خوارەوە، ئەمە MHN برای MHN ئەمە بە ئین پیشانە دێین، بە HMN پیشانە دێین، یعنی ئەمە. وەکو matrix ێ پیشانی دین element ی matrix ێ HMN یەکسانە بە H omega N ی زائید یەک لەسەر دوو delta ی MN کە M و N یەک لە سفرەوە دەست پێکا سفر یەک دوو سێ هەتا ئەو سەر سەر سەرەوە لە یەکەوە دەست پێکا عەفوان هەتا سەر سەرەوە بەو حاڵە بێ ئەگەر دیقەت بکەن من لێرە ئەمە state ێکمان لە بیر چووە state ی یەک هێڵی ترمان نەتا ئەمە H یەک یەک H یەک دوو H یەک سێ H دوو یەک H دوو دوو H دوو سێ ئەم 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 ئەمە element ەکانی matrix ەیە هەموو هینەکانی سفرە M و N کە لەگەڵەکا یەکسان نەبن ئەکاتە سفر و ئەگەر لەگەڵەکا یەکسان بن ئەکات بە بێ ئەما دۆزرێتەوە یەک لەسەر دوو سێ لەسەر دوو هەتا خوارەوە بەم شێوازە پێنج لەسەر دوو ئەمە تەبعەن H omega کە لە پشتەوە نووسراوە چونکە هەموو ئەمانە کەڕەتی H omega ئەبن هەموویان کەڕەتی H omega ئەبن okay. ئێسەکانی ئێمە توانیمان matrix ی یانی بڵێن Hamiltonian ی harmonic oscillator بە شێوەی ئەم matrix ە بنووسین. ئەم matrix ە هەموو element ەکانی سفرە جگە لەوانەی کە لەسەر diagonal ەکەیەتی لەسەر تیرەکەیەتی و لە هەمان کاتیشە symmetry یە و لە هەمان کاتیشە infinity یە بە هەموو لایەکە ئەڕوا هیچ حدودێکی بۆ نییە. ئێستا بۆ adder ئەگەر matrix بنووسین تماشاکەن ئەمجار ئەم ئەسەر تیرەکە حەتمەن سفرە سەر diagonal ەکە حەتمەن سفرە بۆچی چونکە لێرە M و N لەگەڵەکە یەکسانن بەڵام ئێمە ئەبێ M لەگەڵ N ی زائید یەکە یەکسان بێ بۆ ئەوە سفر نەبێ کەوابوو ئەمە حەتمەن سفرە لە کوێ M و N ی M لەگەڵ N ی زائید یەکە یەکسانە بێگومان لێرە ئەها N ی دووەمە ئەمە ئەمە M ە یەکە ئەمە N ە سفرە یەک یەکسانە بە N ی زائید یەک ئەمە M ە دووە ئەمە N ە N ی زائید یەکە ئەها ئەمە ئەمە M ە ئەمە N ە N زائید یەک کاتە چەنە کاتە دوو کەوە من سفر نییە ئەمە M ە سێیە ئەمە N ە N زائید یەک کاتە سێ سێ و سێ ئەکاتە لەگەڵەکە یەکسانن سفرەکەەوە بەس تەنها ئا ئەمەیان ئەم ئەم line ە سفر نییە کە توانین لە ڕێوە بیدۆزینەوە بە پێی ئەم هینە N ی ئەمە چەندێکە سفرە ئەما کاتە ڕەگی یەک ئەما کاتە ڕەگی دوو ئەوە کاتە ڕەگی سێ هەروە بڕوا بەرەو خوارەوە تەمان infinity ئەڕوا ڕەگی چوار ڕەگی پێنج ڕەگی شەش هەتاوەکو infinity ئەڕوا بەس تیرەکە نییە هێڵێکە بە پاڵ تیرەکە. هەمان شتیش کە ئەگە بۆ ئا بکەین فەرقەکەی تەنها ئەوەیە کە ئەمە ئەچێتە سەرەوە ئەگەر دیقەت کەن لە A یەکەیە ئەوەتە N ی زائید یەک کاتێکە M یەکسان بێ بە N ی minus یەک ئەو کات سفرە ئەو کات سفر ناکا. ئەمە M ە ئەمە A یەک و دووە ئەمە A یەک و دووە N ەکەت یەکە دووەکە چەنێکە N ەکەت یەکە M ەکەت یەکە N ەکەت چەنێکە N ەکەت ئەکاتە دوو دووی minus یەک ئەکاتە یەکەوە بوو ئەمە سفر ناکە هەر بەو شێوازە ئەمەی سفر ناکا ئەمەی سفر ناکا کەواتە تەنها هێڵێک کە ئەکەوێتە لای سەروەوە سفر نییە هەموو term ەکانی تر سفرە ئەم شێوازە H مان دیاری کرد یانی سێ دانە matrix مان دیاری کرد بۆ harmonic oscillator کە بەم شێوازەن H H ەکەیمان دیاری کرد ئەمە H ەکەیە ئەمە A ئەمە A dagger ە ئەمەش A یە. ئێستاکانێ ئەگەر A و A dagger مان هەبێ X و P ش ئەتوانین بە ئاسانی دیاری بکەین زۆر بە ئاسانی ئەتوانین دیاری بکەین ئەوەتا A ئەو یەکسانە بەمە A dagger یەکسانە بەمە A کۆی کەرەوە X ئەکاتە ئەمە یعنی ئەم دوانە کۆکەرەوە کەڕەتی ئەم دوو matrix ە کۆکەرەوە کەڕەتی ئەمەی کە ئەکاتە matrix ی X. بۆ ماتریکسی پێش پیش تەنها ئەبێ لە یەکیان دەرکەی A dagger minus A بەمە دۆزیەوە ئەوە X ەکەمانە ئەوە P ەکەمانە ئەها لێرە یەک ناقسەیە و بەم شێواز ئەنی هەم ماتریکسی X شمان دیاری کرد ماتریکسی P شمان دیاری کرد. ئەم ڕستە دووبارەیە page ە دووبارەیە بەجێ دینە سەر quantity یەکی تر یان operator ێکی تر کە angular momentum ە. ئێمە ئەزانین لە angular momentum ە L2 LZ لەگەڵ یەکا commute ەکەن کەوابوو eigenket ی هاوبەشیان هەیە ئەو eigenket ە هاوبەشەمان ناوناوە LOM. L2 کە کار بکاتە سەر LOM ئەممان ئەداتێ H2 L L زائید 1 LOM. LZ کە کار بکاتە سەر LOM ئەممان ئەداتێ MH LOM. ئەمەشمان هەیە L زائید و ناقس یەکسانە بە LX زائید ماین ئەمان لە chapter ی پێشووترا هەمان بوو لە chapter ی حەوتا هەمان بوو بەڵێ کاتێ ILY. هەر لەو chapter ە proof مان کرد کە L زائد و ناقس کاتێک کە تەسیر ئەکاتە سەر LOM چیمان ئەداتێ ئەمەمان ئەداتێ کاتێ H L L زائد یەک minus M M زائد minus یەک L M زائد minus یەک و یەک یعنی چی؟ یعنی L زائد یەک دانە M ەکەمان ئەباتە سەرەوە L ناقس یەک دانە هێنێتە خوارەوە. L ی زائید یەک دانە ئەیباتە سەرەوە L ی ناقس یەک دانە ئەیباتە خوارەوە بەڵام بەم constant ە. L prime M prime ئەنە ئامە ئەم term ە بێنین کەڕەتی L دوو ینی بڵێن L دوو بکەین لەم سەرەوە ئەمەش کەڕەتی ئەمە بکەین ئەکاتە H دوو L L زائید ئەمە خۆی نووسینەوە بێگومان ئیتر ئەم لێرە من نەمنووسیوە بەس کاتێ L prime M prime L M کاتێک کە M و M prime لەگەڵەکە یەکسان من کاتێک کە L L prime لەگەڵەکە یەکسان من ئەکاتێ یەک بەڵام ئەگەر هەر کام لەوانە لەگەڵەکە یەکسان نەبن ئەکاتە سفر کەەوە بۆ دوو دانە دێلتا دێتە کارەوە دێلتای M و M prime دێلتای L و L prime. ئەگەر L یەکسان بێ بە L prime تەبعەن L prime M prime L دوو ئەکاتە دێلتای M M و M prime ئەگەر L لەگەڵ L prime یەکسان بێت پێویست ناکە L ەکە بنووس کاتە دێلتای M و M prime H دوو L کەڕەتی L زائید یەک. هەمان شت دەتوانین بۆ ئەم بۆ LZ ەکە بنووسین هەردوولا کەڕەتی چونکە L ەکەمان وتمان یەکسانە بە L prime L و M prime یعنی بۆ یەک L خەریکین کارەکەین L و M prime LZ L و M ئەکاتە M H دێلتای M و M prime. Okay و بۆ کاتێک کە M و M prime لەگەڵەکە یەکسان دەبن ئەکاتە سفر کاتێک یەکسان بن ئەکاتە M H زۆر ئاسان یعنی expression LZ. بۆ L ی زاید و ناقسیش هەروەکو ئەمە لێرەوە ئەوە وای لەکەین هەردوو ڕەکەرەتی L و L و M prime ەکەین هەروەکو harmonic oscillator ەکە وایە فەرقێکی وای نییە ئەکاتە H L ی زاید L یەک minus M ی دێلتای M prime M ی زاید و ناقس یەک یعنی ئەگەر M prime یەکسان بێ بە M ی زاید یەک یا M ی minus بۆ L زایدەکە ئەکاتە یەک ئەگەر یەکسان بێ minus یەک بۆ L ناقسەکە ئەویش ئەکاتە یەک باقی term ەکان سفرە بۆ LZ ەکە کاتێک کە L یەک بێ ئێستا بە ئاسانی ماتریکسەکەی دیاریەکەین هاها ئەمە LZ کاتێک کە L یەکە کاتێک کە L یەک بێ تەنها ئەوانەی کە ئەکەونە سەر هینەکە سەر diagonal ەکەی یا diameter ەکەی سفر نین باقی term ەکان سفرە چونکە ئاها دێلتای M و M M prime ە کەوابوو ئەمە سفر نییە. ئەمە کە سفر نەبوو L کە یەک بێ M سێ حاڵەتیە minus یەک سفر یەک ئەوەتا M سێ حاڵەتیە minus یەک یەک سفر minus یەک هەر سێینەکە لەسەر diagonal ەکە لەسەر ماتریسەکە دەرەکە ئەمە LZ ە. نووسینی L زائیدەکەیش تەقریبەن وەکو L زائید و L ناقسەکەی تەقریبەن وەکو هینی harmonic oscillator ەکە وایە L زائید دەکاتە ڕەگی دوو لەسەرەوە بەم شێوازە هێڵێک بە parallel لەگەڵ diagonal و هێڵی ناقسی دەکاتە هێڵێ parallel لەگەڵ هەر diagonal. ئێستاکانی ئەمەمان دیاری کرد توانین LX و LY بدۆزینەوە. L ی زائید و L ی ناقسمان کە دیاری کرد L ی زائید دەکاتە L x زائید i L y L ی ناقس دەکاتە L x minus i L y ئەم دوانە کۆکەرەوە کاتە 2 L x یەکسانە بە L ی زائید زائید L ی ناقس L x دەکاتە یەک لەسەر 2 L ی زائید minus L ی ناقس کەوە بوو ئەمە L x L y ش کە دیاری بکەین کەرەتی ناقسێکەکەی L y ئەکاتە minus i لەسەر 2 L ی زائید L ی minus L ی ناقس ئەویش وازحی دیارە تەبعەن ئەوانە کە دابنن L x ەکەمان ئەکاتە ئەمە. کە یەک سادەکردنەوەی سادەمان گەینێ بە ئەمە h لەسەر دوو ئەمە L ی y ەکەیشی ئەکاتە ئەمەی کە لێرە ئەی پێ بەس ئەو شتانی کە هاوبەشی هێنامانەتە دەرەوە ئەکاتە ئەمە. ئەو وەختە ئێسکانێ ئەگەر بین بزانێکین relation ەکانمان ڕاستە ئێمە ئەمەمان بزانێکین LXLY commutator LXLY کاتە چەند LXLY کاتە LXLY minus LYLX ئێ کە دوو جار لەیەکە کەڕەتەکرێن ئەمە ئەمە کەڕەتی ئەمە یعنی بڵێن ئەمە کەڕەتی ئەمە ئەها لە هەردوو term ەکە چ LX کەڕەتی LY بکەیت چ LY کەڕەتی LX بکەیت ئەمە لە یەکە کەڕەتەوە یەکسانە کاتە minus i h ڕەگی دوو کەڕەتی ڕەگی دوو کاتە دوو ئەوە یەکسان لێرە ئاگادار جوان نەکەوتووە ئەمە خۆی ئەنووسرێ ئەوەختە ئەم ئەمە کەڕەتی ئەمە minus ئەمەیان کەڕەتی ئەمە سیسیەنی ئەوە ئەوەیان کەڕەتی ئەمە ئێ ئەمەش کە حەسێویەکەی ئەم matrix دووتانە matrix ە ئەم ئەبێ term بە term کەڕەتیکەی ئەمە کەڕەتی ئەمە ئەبێ بە term ی یەکەم ئەمە کەڕەتی ئەمە ئەبێ بە دووەم ئەمە کەڕەتی ئەمە ئەبێ بە سێهەم دوای بە ئەمەیان ئەمەیان کەڕەتی ئەمە ئەمەیان کەڕەتی ئەمە ئەمەیان کەڕەتی ئەمە کاتە matrix ێکی سێ لە سێ ئەمەیش کە ئەکاتە ئەمە i h دوو دابەشی دوو ئەمە هینەکانی کاتە دوو سفر minus دوو لە دووەکە هاوبەش وەربگرە بێنە دەرەوە دووەکە لەگەڵ دووەکە ڕوا i h ئەو h ێکیش بێنە دەرەوە لەم پشتا داینێ ئەمە ڕێک L z ەکەتە و هەرو فۆرمولەشمان پێشتر هەبوو مانزانی L x L y ئەکاتە i h L z پێشتریش هەمان بوو ئەمە شتێکی سەیر سەمەرە نیە شتێکی سادەیە. کەوابوو ئێستەکانی ئەمە دوو دانە operator ی گرنگمان بە شێوازی matrix نووسی یەکی angular momentum و یەکی تریشیان harmonic oscillator یعنی operator ەکانمان بە شێوەی matrix نووسی. ئێستا بێن بە حاڵەتێکی گشتی باسی این بکەین. matrix ەکان بکەین کە لە matrix میکانیکە ئەم ئەمە پێیان تاقم matrix quantum میکانیکە matrix میکانیک یەکی operator چییە؟ یەکی operator ئەوەیە کە تەسیر دەکاتە سەر state ێکە بڵێ state ی phi و state ی psi مەنەداتی و تاریفی operator ە. Complete set ێکمان هەیە I complete set ێکمان هەیە بە مانای چییە؟ بە مانای ئامەیە ئەوەی کە لە پێشتر باسمان کرا Complete set مانای ئەمەیە. ئا لێرە باسێکمان کرد تۆزێ ئەمە یعنی کۆی هەموویان کە بە شێوەی ket و bra بنووسری ئەکاتە یەک operator ی یەک ئەوە یعنی complete set بۆ مانایە. خۆی حەقیقەتەکەش ئەوەیە یانی base ێ دروستەکە کە ئێمە توانین هەموو operator ەکانمان بەپێی ئەو expansion کەین وەکو چۆن i و j و k لە Cartesian coordinate ا هەمان کارەکە. ئێستا ئەم I ە بێنین بە شێوەی bra تەسیر کاتە سەر psi ئالێرە بەمدا تەسیر کاتە سەر ئەمە ئێستا ئەم complete set ە ئەم completeness ە یا completeness ە هێنین لەم بەینا داێنین هەر کاتێ بمانێ مەتوانین دایبنین لە هەر شوێنەکە حەزمان لێ چونکە بڕەکە یەکە دینانە بینی A و phi یا داێنین ئێستا ئا ئەمە بە پێی تاریفەکانمان ئەکاتە A i n ینی component ی i n ەمی operator ی A ئەمەش ناوەنین alpha n ئەمەش ناوەنین beta i باشە ئالفا ئەمە وسمان ئەمەیە ئەوەیش beta n ەکەش وز ئاماژەیە بەمە ئەمە beta i کە beta کە ئەمە خۆیەتی i ەکەش ئاماژەیە بەوە okay طبعا n و phi یانی ئەمە یەک دوو ئاوە matrix ێکی ستونی n و psi ش یانی matrix ێکی ستونی ئەمانە ناویان ئالفاکانمانە ئەمانەش بێتاکانمان. یانی beta i ئەگەر ئاوا بینوسین beta i یەکسانە بە sigma n i i n alpha n. توانی بۆ شێوازەم بینوسین یانی ئەمای کە لێرە هەبوو. ئێمە باسی n phi مان کردوانە بوو n phi ئەی phi n چییە؟ phi n ئەبێ بە complex conjugate ەکەی کاتە n و phi psi ئاگادار بە complex conjugate یعنی هەرچێ ئایا ئەیکەی بە ناقس i و matrix ەکانی شوێنی سەتر و ستون یا شوێنی column و row ئەگۆڕی یعنی ئەگە matrix ەکەت ئەگە مەسەلەن matrix ێکی بەم شێوازە بێ ئەمە ئێستەکانی ستونیە ئەبێ complex conjugate ەکەی یانی چی یانی هەموو alpha alpha یەکان ئەکەی بە star بۆ ئەگەر i تیا بوو ببێ بە ناقس و matrix ەکەی لە حاڵەتی وەستاوە ئەخەوێنی یانی ئەگەر column بێ ئەیکەی بە row ئەوەتە و هەمان شتی بۆ psi و n ئەکرێ بوترێ کە کاتە beta i کان بە بەشەی بێتا یەک بێتا دوو بێتا سێ بەڵام بە شێوەی complex conjugate ی پیشانە درێ ئەو star ە مانای ئەوەیە گەر i تیا بوو بێ حەتمەن بیکەی بە ناقس. Okay ئێستا نمونەیەکی کە phi psi ە کاتێ چی ئەمە phi ket برای phi ket ی psi بەم شێوازە نووسراوە ئەم n ە هێنین لە بینیم دوانە داێنین دەبن sigma کە هینی کۆی n ەکانە لێرە دانرێ لە phi ەکە دێتە دەرەوە چونکە phi ەکە n ی تیانە دێتە دەرەوە خۆ ئەمەیان alpha ی star ی n ە ئەوان بێت ئاها ئەمان phi و n ە n و phi نییە کە alpha n بێ phi و n ە یعنی star ە ئەنی ئەمانەیە ئەمە alpha ی star ی n ە ئەمەیش هەر خۆیەتی star نییە چونکە unit vector ەکە لە یەکەمایە beta i. Okay کەەوە بوو ئەمە کاتە ئەمە sigma ی n alpha ی star ی n beta n. نمونەیەک بۆ بێنینەوە مەسەلەن ئەگەر n و phi یەکسان بێ بەمە یەک لەسەر ڕەگی دوو i و یەک ئەمە نا ئەمە ئالفا یەکە ئەمە ئالفا دووەکەمان. Phi n یانی چی؟ یانی ئەو یەک لەسەر ڕەگی دووەکە کەیش خۆی نووسیتەوە یانی بیخەوێنە لەو ket ە دەری بێنە لە column ە بیکە بە row و i ەکەشم complex number ە بە زایدە بیکە بە ناقس. ئەگەر n phi ئەمە بێ ئەمە هەمان شتی دەتوانین بۆ n و psi بڵێین فەرقی نییە هەر وەکو ئەوەی سەرەوە n و psi یەک لەسەر ڕەگی دوو گەر یەک لەسەر minus i بێ ئەمان بێتا یەک ئەمان بێتا دووە بەس psi n کە ئەکاتە complex conjugate ەکەی یانی psi نەکاتە complex conjugate ەکەی یانی لە column ەوە بیکە بە row و ئەو minus i ش بکە بە زائید و بێتای star یەک بێتا star ی دوو ئەمە وینەکەیەتی ئێستا ئەمە نازانم چیە خۆشم بیر نەما چیم نووسیوە خەتێکی لێبەن ئەمە پێویست ناکە هەبێ ویستمە شتێکتان پێ بڵێم لە ویستمە پێمە بێ ئەمە حەسێ بکەم. بەس ئەمەیانم تایرە هاتووم بەس ئەم سەریم تەواو نەکردووە ئەم سەریم تەواو نەکاتی minus i plus i یەک ئەمەیان نیە ئەمە غەڵەتە لای من یەک minus i یەک لەسەر ڕێک لەسەر ڕەگی دوو کەڕەت یەک لەسەر ڕەگی دوو کاتە minus یەک لەسەر ڕەگی دوو باشە minus i زاید i یەک minus i ئەمە ئالای بە من هەر لای من ئەمە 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 تەمەن ڕاستە بەس ئەمە نازانم چی نووسیوە پێش ناکە هەبێ بیرم نەماوە مەسن چی بوو. Expectation value of Q for vector uh, expectation value چۆن نووسرێ ئێستا Q operator ێکی Q مانێ مانەوە expectation value کە حەسێ بکەین یەخینە بینی دوو دانە psi باشە. لێرە لە جیاتی ئەم ئەمەی ئەمەیان یەک expectation value یعنی بەس دێنیم دوو دانە ئا لەمانە ێنم دایەنم کە لێرە دانم کە لێرە دانم ئەوەت باشە ئێستا ئەمەیان beta star ی n ە چونکە psi یە ئەمەشیان beta ی m ە بۆچی ئەم beta star چونکە psi و n ە n و psi نیە بەس ئەمە بۆچی beta چونکە m و psi یە نەک psi و m. ئەمەش چیەکات ئەمەش بێگومان ئەمە ئەکاتە Q ی n و m لەرە n و m ەکەم لەبیر چوو کاتێ Q ی n و m. In general in general ئێمە توانین ئەمە ئەگە بۆ ئەسان expectation value نەبێ بەم شێوازە هەر operator ە بێ لە بینی Q و psi یە دقیقە دەتوانین هەر هەمان شت بڵێن بەس لێرە ئیتر ئەمە لێرە beta نین یەکێکیان دەبێ بە ئاڵفا یەکێکیان دەبێ بە beta ئەمەش Q و n و m لە شوێنی خۆیەتی ئەم شێوازە. ئەهەم لێرە هەمە ئەمە Q ی n و m ە ئەمەشە Q ی n و m ە بەس بەو جیاوازیەیە ئەمە تێمە لە alpha n ا کەڕەتە بێ بەس ئەمەیە لە beta m ا کەڕەتە okay ئێستا ئەمە چۆن حەسیە بە ئەمە ئەم مانای چییە ئەمە ئەمە مانای ئامەیە ئەها ئەم matrix ە کەڕەتی ئەم matrix ە کەڕەتی ئەم matrix ە ئیتر ئێمە یەر چەندانێ هەیە تاوان ئەمە چۆن هەسێ بکەی بە سەرەتا تۆ بێنی ئەمە کەڕەتی ئەمە بکەی ئەمە کەڕەتی ئەمە بکەی ئاها ئەم سەترە کەڕەتی ئەمە ئەمە ئەمێ بە یەکدانە لێرە ئەمە کەڕەتی ئەمە یعنی ئەم دوانا بن بە matrix ێکی ستونی تر کەیتر beta نییە ناویان ناوی تری لێ بنێ چونکە یەکەم ڕستەی بێ بەچی ئەبێ بە هەموو ئەمانە کەڕەتی ئەمە دووهەم دانەوێ بەچی ئەبێ بە هەموو ئەمانە کەڕەتی ئەمە سیهەم دانێ بەچی ئەبێ هەموو ئەمانە کەڕەتی ئەمە ئەو وەختەکانی ئەو matrix ە ستونیە کە دەرەکەوێ ئەمجا دێنی بە دانە بە دانە کەڕەتی ئەمە یەکێ کاتێ بێتا یەک کەڕەتی ئەڵفا یەک بێتا یەک یعنی بێتا کە نابێ بە شتێکی کە کەڕەتی ئەو ئا. ئەمەش خۆی یعنی چی phi psi bracket ی phi psi ئەکاتە n لەو بینە دانێ ئەمە یعنی alpha star n کەڕەتی beta n زۆر بەسیط یعنی بەس ئا ئەمە کەڕەتی ئەمە ئیترە matrix ە لەم بینە. نمونەم باس کرد پێشتر. بەڵام دووبارەیە page ش دووبارەیە بیسڕنەوە نسکەنە دووبارە بووەتە ئێستا بینە سەر مۆزوعێکی تر eigenvalue equation. تماشاکەن کە eigenvalue کەوتمان چی ئۆپەرەیتەر کارەکاتە سەر لە chapter ی سێوە دووەوە eigenvalue eigenfunction ەوە بوو کە operator ەکە کارێکە لەسەر eigenfunction ەکەی eigenvalue ەکی دێنێ کەڕەتی eigenfunction ەکە خۆی بەس لێرە بەس بەم زمانەی ئێرا بێ بە A operator ەکەمانە کە تاسیرەکە لەسەر eigenket ەکەی چیمانە داتێ eigenvalue ەکەیمانە داتێ کەڕەتی eigenket ەکە باشە. ئەمە کە بەم شێوازە نووسیمانە ئێستا دێنین n ێ ئەخەینە ئەم بینە n ێ هێنین ئەخەینە ئەم بینە جار هەردوو لە کەڕەتی I ەکەین کەڕەتی I ئەمە I ئەمە I هەردوو لە ئەوختەکانی operator ێکی n ی ینی completeness ێکی n ێ خەینە بینی A و V ەکە بەم شێواز ئەمە کاتە A A n ئەمە alpha n ە ئەمە ئاڵفا ئەمە ئەم A یە ژمارەیە ئەتوانێت بێتە دەرەوە operator نیە دێتە پشتەوە کاتە I و phi ئەمەش کاتە alpha I کە phi تیا بۆی بە ئاڵفا کە psi تیا بۆ بێ بە بێتا بە پێم ڕێنووسی کە لێرە ئامان بە زێرا هەردووکیان phi یە کەەوە بۆ alpha I alpha I کەەوە بۆ ئا ئەمە ئەبێ بەمە A A n alpha n A alpha I کەمە تاوان ئەبێ بە element ی matrix ی A element ەکانی matrix ی A. ئێسەکان ئەمە بێنینە ئەمبەر ئەمە کات یەکسانە بێ بە سفر. ئەگەر ئەمە بێنین بە زمانی هین بینوسین matrix بینوسین ئەنی ئەمە ئەکات A یەک یەک minus A A دوو دوو minus A A سێ سێ minus A هەموو سەر چونکە ئەمە ها ئەمە لێرە matrix ی یەکە لە ئەساسا کە matrix ەکە دەنووسرا matrix ی یەکە matrix یەک چ matrix ێکە matrix ێکە کە. هەموو diagonal ەکە یەکە. باشە matrix ی یەکە. matrix ی کەرەتی A بێ یعنی هەموو diagonal ەکەی بێ بە A، باقی term ەکانی تری هەموو سفرە. کەوابوو ئەمە ئەتوانین بەم شێوازە بینووسین. کەڕەتی ئەمە ئەمە یەکسانە بە سفر، چونکە ئەمە alpha i تیایە، ئەمەش ئالفای تیایە. زۆر سادە ماکاتە ئەمە بەس بە سادەی معلومە. هەموو element ەکانی سەر diagonal ەکە A یەکی لێ دەرەکەین و کەڕەتی ئەم matrix ە ستونیەکە یەکسانە بێ بە سفر. ئەم matrix ە ئەمانەوێ A یەکان بدۆزینەوە، ئەبێ حەلی کەین کەی جوابی هەیە. بۆ ئەوە ئەمە جوابی هەبێ ئەگەر تۆ ئێستا ئەمە حەلی کەی، من لێرەوە ئەو شتێک کە دۆزرێتەوە هەموو ئاڵفاکانت یەکسانە بە سفر. بەڵام ئەمە جوابمان نەبێ، جواب جوابی trivial ی پێڵێن، ئێمە ئەو جوابەمان ناوێ. ئێمە چ جوابێکمان هەیە؟ جوابی non-trivial مان هەیە. بۆ جوابی non-trivial مان هەبێ ئەبێ ئەم determinant ی ئەم matrix ە سفر بێ. ئەمە لە linear algebra یا لە حیساباتی matrix ئەمە وازحە. ئەبێ determinant ی ئەمە ئەم matrix ە سفر. ئەم matrix ە ناوی چییە؟ ناوی A I N minus A delta I O N ە. ئەم matrix ە ئەمە ئەمە ئەم relation ە ناوی ئەمە ئەبێ یەکسان بێ بە سفر. بەوە جوابی بێ. لێرەوە ئەتوانین eigenvalue ەکان و eigen بڵێن vector ەکان بدۆزینەوە یا eigenstate ەکان بدۆزینەوە. یەک هەنێ شت با بیزانین، Hermitian matrix have real eigenvalue. ئەسکانە ماگەر ئەم eigenvalue matrix امانێ بدۆزینەوە A ئەگەر Hermitian بێ حتمما eigenvalue ەکانی real ن و هەروەها ئەمەی ئەم relation یشمان هەیە کە ئەو vector انەی کە correspond ن لەگەڵ different eigenvalue orthogonal ن، یانی ئەکاتە سفر، یانی دوو vector ەکە کە لەگەڵ کەڕەتەکەی ئەکاتە سفر، یانی alpha n و i star، alpha m و i، ئەمە term ی i ەکەی، ئەمە term ی i ەکەی یەکسانە بە delta ی m و n، ئەگەر m و n لەگەڵەکا یەکسان بن چیمان ئەداتێ؟ یەکمان ئەداتێ، ئەگەر لەگەڵەکا یەکسان نەبن سفرمان ئەداتێ. example ێکی سادە حەلەکەین لێرە بۆ شتێکە بێتە دەست کە ئەمە حتمەن ئەمە لە chapter ی دواییە باسیەکەین، بەڵام لێرە وەکو نمونە هێناومانەتەوە. matrix ێکە SZ یەکسانە بە H یەک لەسەر دوو سفر سفر minus matrix ی دوو لە دووە، matrix ی سادەیە. ئەم determinant ە حەسێبەکەین. ئەم determinant ە چۆن حەسێبە بێ؟ کارێکەکەین H ەکە بینە ژوورەوە، H لەسەر دوو minus H لەسەر دوو، ئەمجار A لێ دەرەکەین، H لەسەر دوو minus A minus H لەسەر دوو minus A، ئەمە سفر ئەمە سفر، هیچ هیچ لێرە هیچ ڕوونادا، هەر بەس ئەوەیە کە minus A لێرە دەرەکەین. ئەم determinant ە ئەبێ یەکسان بێ بە سفر، determinant ە یەکسان بێ سفر یعنی ئەمە کەڕەتی ئەمە minus ئەمە کەڕەتی ئەمە یەکسانە بە سفر، کەوابوو یەکسانە بە سفر، خوتەکە سفر کەڕەتی سفر یەکسانە بە سفر. هیچ لێرەوە جوابێکە دۆزینەوە، A یەکمان ئەکاتە H لەسەر دوو، A یەکمان ئەکاتە minus H لەسەر دوو، کەوابوو eigenvalue ەکانمان دۆزیەوە دوو دانەیە، H لەسەر دوو minus H لەسەر دوو. ئێستا SZ کاتێک کە تەسیر بکاتە سەر ئێسکانی ئەبێ phi بدۆزینەوە، یعنی eigenvector ەکان یا eigenstate ەکان، یان هەر ناوێکی تر بێنین eigenvector ەکان بدۆزین کە ناوێنین ئالفا یەک و ئالفا دوو، دوو component ی ئالفا یەک و ئالفا دوو. ئێستا دانە بە دانە بەم eigenvalue انە حەلیەکەین. سیرکەنینەوە بۆ ئێرە، ئێرە A تەسیر کاتە سەر phi، eigenvalue ێکمان داتێ کەڕەتی خۆی. من نازانین ئالفا یەک و ئالفا دوو چێت، ئەمانەوێ بیدۆزینەوە. ئەوەتە ئەمە operator ەکەمانە تەسیر کاتە سەر ئالفا یەک و ئالفا دوو، جارێ بۆ ئامەیان کاتە H لەسەر دوو ئالفا یەک ئالفا دوو. ئێسەکانی ئەمە حەسێبەکەین کاتە ئالفا یەک یەک لەسەر دوو minus ئالفا دوو کەڕەتی سفر، کاتە ئالفا یەک لەسەر دوو term ی دوایی کاتە ئالفا یەک کەڕەتی سفر minus ئالفا دوو کەڕەتی minus یەک لەسەر ینی زائد minus ئالفا لەسەر دوو کە کاتە minus ئالفا. کانی ئەمە ئەم ئەم سەرکردی ئالفا یەک لەسەر دوو ئالفا دوو لەسەر دوو، ئەم H ش لەگەڵ ئەو H ە ئەڕوا، ئەم یەک لەسەر دووە دێتە ئێرە، یەک لەسەر دوو یەک لەسەر دوو. سەکانی ئالفا یەک لەسەر دوو یەکسانە بە ئالفا یەک لەسەر دوو، ئەم term ە هیچم ناداتێ، بەڵام ئەمەی ترمان ئەمە ئالفا یەکسانە بە ئالفا یەک، هیچ باش معلومە، بەس ئەمەی تریان minus ئالفا دوو لەسەر دوو یەکسانە بە ئالفا دوو لەسەر دوو minus ئالفا دوو یەکسانە بە ئالفا دوو، کەوابوو دوو ئالفا دوو یەکسانە بە سفر، کەوابوو ئالفا دوو یەکسانە، کەوابوو ئالفا دوو بە سفر. ئەوە زیادی کرد. ئالفا یەکەکە چەندێکە؟ ئالفا یەکەکە ئەبێ لە normalization سوود وەرگرین، ئالفا یەک توانی دوو زاید ئالفا دوو توانی دوو ئەبێ یەکسان ببێ یەک. ئاگاداری ئەمە بن. بۆ پێڵێن normalization. ئەم term انە دووجاکانیان کە کۆ کەیتەوە بێ بکاتە یەک. ئا بە کردیە یەک. کەوابوو ئاڵفا یەک ئاڵفا دوو سفرە ئاڵفا یەک چەنێکەکە ئاڵفا دوو دوو کاتە یەک کەوابوو ئاڵفا یەک یەک. کەوابوو phi یەکسانە ket ی phi یەکسانە بە یەک لەسەر سفر کە ئەمە ئیستلاحان پێڵێن kappa ی plus spin up یشی پێڵێن چونکە خۆ خۆمان spin ە. ئەوەکەی تر چۆن ئەدۆزرێتەوە؟ ئەوەکەی تر هەر بەو شێوازە بەس تەنها فەرقەکەی ئەمەیە minus h لەسەر دوو لێرە دایەنێین ئەوجار ئالفا یەک لەسەر دوو یەکسانە بە minus ئالفا یەک لەسەر دوو ئالفا دوو لەسەر دوو minus ئالفا دوو لەسەر دوو یەکسانە بە minus ئالفا دوو لەسەر دوو. ئەمە هیچمان نادات چونکە ئالفا دوو یەکسانە بە ئالفا دوو بەس ئەمەیان پێمانەدا دێتە ئەم سەر کاتە دوو دانە ئالفا یەک یەکسانە بە سفر ئالفا یەکسانە بە سفر ئالفا یەکسانە بە سفر ئەی ئالفا دوو کاتە چەند؟ دووبارە normalization بەکارهێنینەوە ئالفا یەک توانێت دوو یەکسانە بە ئالفا دوو توانێت و ئالفا یەکەکە سفرە کە ئالفا دووەکە کاتە یەک کەوابوو phi یەکسانە بە سفر و یەک ئەمە پێڵێن kappa ی ناقس ناوی تریشی ئەوەیە کە ئیستلاحەن پێڵێن spin down. یعنی ئێمە ئێستەکان هەردوو eigen هەردوو eigenstate ەکەمان دۆزیەوە هەردوو eigenvector ەکەمان دۆزیەوە هەردوو eigenvalue کەیشمان دۆزیەوە. بۆ چ operator ێ؟ بۆ operator ی SZ. یەک شتی تر superposition ە کە لێرە هەمانە هەموو eigenket ێکی هین ئەتوانین بەپێی ئەم سفر یەکە و بەپێی ئەو سفر یەکە expansion ی بە بکەین. هەرچیە vector ێکە کە بە شێوەی ئالفا یەک و ئالفا دوو. مەسەلەن بۆ نمونە ئەمە ئالفا زائید ئالفا ناقس ئەمە توانین بینوسین بەم شێوازە ئالفا زائید یەک و سفر زائید ئالفا ناقس سفر و یەک کۆی کەرەوە کاتەوە و هەمیشەش تەبعەن ئەگەر eigenket بێ بێ ئالفا زائید توانی دوو زائید ئالفا ناقس توانی دوو یەکسان بێ بە یەک بەس ئێمە توانین هەمووی ئەو شێوازە بنووسین. Diagonalization. چاکەم برادەران ئەم ئەم matrix ەی کە matrix ە لێرە هەبوو ئەم matrix انە ئێستا ئەم هەر کەم لەم matrix انە ئەم matrix ە زۆر بە ئاسانی eigenvalue ەکانی دیارە. ئەم matrix ە زۆر بە ئاسانی eigenvalue ەکانی دیارە. یەک لەسەر دوو H ئۆمێگا، سێ لەسەر دوو H ئۆمێگا، پێنج لەسەر دوو H ئۆمێگا، حەوت لەسەر بەس ئەمە دیار نییە. بۆچی ئەمە دیارە؟ چونکە هەموو element ەکانی تری سفرە جگە ئەوانەی سەر diagonal ەکەی. ئەوانەی سەر diagonal ەکەی دانە بە دانە ببێ eigenvalue ەکان. چونکە هەر لێرەشەوە توانی بە ئاسانیەوە ببینی. بەس ئەمە ئەمە دیار نییە. ئەمە دیار نییە. بەس ئەمە ئەمەیان دیارە. Eigenvalue ەکانی کامانە؟ H سفر minus H. ئەوی چا بێتە ژوورەوە. بەس ئەمە دیار نییە. بۆچی؟ چونکە diagonalize نییە. بۆچی diagonalize دیارە؟ چونکە هەوەتە هەر بەپێی ئەمە هەر بەپێی ئەوەی scalar ە حەسێبمان کرد. وەختێکە matrix ەکە کارەکاتە سەر eigenstate ەکەی eigenvalue ەکەمان دەداتە کەڕەتی eigenstate ەکە خۆی یا eigenvector ەکە خۆی. ئەوەیە لێرای بینی سەکانی ئەم ئەم matrix ە کە کارێکە کارێک ئا matrix ە بێنە کوا ئەمە کار بکاتە سەر یەک و سفر چیمان دەداتێ؟ یەک و سفر لێرە دابنێ کەڕەتی کرد جوابەکە کات یەک لەسەر دوو H ئۆمێگا یەک لەسەر دوو H کەڕەتی خۆی. یعنی eigenvalue ەکانیش لەسەر دوو minus H لەسەر دوو وەختا لێرەشە دەرکەوت حسێمان. بەڵام ئەگە diagonalize نەبوو ڕێگەیەکەوێ کە diagonalize ی کەین ئەوجا هینەکان جوان دەرەکەوێ. بۆ ئەو بۆ ئەو مەبەستە ئێمە دێنین unitary matrix بەکارهێنین. Unitary matrix ماتریسی یەکە، ماتریکسێکە کە operator ەکەی تۆ ئەگۆڕێ، نەک گۆڕان بۆ مانا نا، ئەیسوڕێنێتەوە یان کارێکی پێکا کە هەموو element ەکانی بچنە سەر diagonal ەکە بە بێ ئەوەی بڕە ئەساسیەکان بگۆڕێ. یانی مەسەلەن تۆ هەر خۆتی من ئەمەوێ ڕەسمی تۆ بگرم لە زاویەیەک و باش دەرناکەوی و کارێک ئەکەم کە تۆ لە گۆشەیەکەوە باش دەرکەوی تۆ هەر تۆی بەڵام تەنها سوڕێکم پێداوی یانی تۆ جۆرێ گۆڕانکاری جۆرێ. گۆڕانکاری کە ناتوانین بڵێین بە شێوازی تۆم گۆڕیوە کە تۆ هەر خۆتی بەڵام ئاسانتر ئەتوانم حەسێبە بکەم. لێرەیە constant matrix ی U کە پێڵێ ئەم بەتوانن unitary matrix کە ئینەکان ناگۆڕێ، قەبارەکان بە هیچ شێوەیە ناگۆڕێ، تەنها شوێنی element ەکان ئەگۆڕێ. ئەمە U یەکی U i n ە ئەڵفا ئەمە ئەندامەکانیەتی بەهەرحاڵ U dagger M i ئەکاتە U ئاها شوێنی ئاها U dagger M i یانی چی برادەران U dagger M i ئەکاتە U ی i M dagger ئەها شوێنی ئەوە گۆڕێ لەگەڵ complex conjugate ەکەی یعنی شوێنی سەتر و ستونە گۆڕێ لەگەڵ ئەوەی i تیا بێ تۆ ئەیکەی بە ناقس. ئەمە ئیتر ناوی ئاڵفای M و i یە بەڵام بە star. ئێستا U dagger A U ئەکاتە چی؟ کاتە سیگمای i و j U dagger i M i j U j n ئەمە کردوێتەوە هیچ کارێکی سێ سێبارەمان نەکردو. ئەها i و j ئەم j هاوبەشە ئەو n ە دێتەوە شوێنێکی خۆی کاری ئەو M ەکە ئەکاتەوە M n لە کۆتایی ئەو i لەگەڵ ئەو i ە ئەو j ە لەگەڵ ئەو j ە دووارە کەوتەوە M n ئەگەر سیگماکە لابەری ئەکاتەوە خۆی. Okay لە جیاتی ئەم ئا ئەمانە ئەوە دانێم جیاتی ئەمەی تریش U j و n ئەلفا j و n دانێم. Okay بەس ئەمەیان star ئەمەیان star نییە. ئەم i و j یانەیش ناوەنم A n وە کردیە ئەمە ئەلفا i star ئەو i و j یانیش ناوەنم A n. A n ئەتوانێ بێتە دەرەوە لەم i ە چونکە بەس ئەمە تەنها کۆکردنەوەیە لەسەر i و ئەوە نەتیجەکەی A n دەلتای M و n سەیرکە یعنی هەموو element ەکانی تری ئەمە ئەمە matrix ێکە کە هەموو element ەکانی ئەی matrix ێکی arbitrary یە نازانین هەموو element ەکانی چین. بەڵام ئا ئیسەکانی گۆڕیمان بە matrix ێ کە هەموو element ەکانی سفرە جگە ئەوانەی کە لەسەر diameter ەکەن. یانی unitary matrix ئەم کارە بۆ تۆ ئەکا. بۆ نمونە ئێستا من ئەمە ئەبێ بە مەسەلەن ئەبێ بە unitary matrix ئەمە تا U dagger A U ئەمە U dagger A U ە تاسیر ئەکاتە سەر ئەمە و term ەکانمان ئەدات. باشە U یەکەکەی تۆ کامەیە؟ ئەمەیە یەک و 0 0 0 1 و 0 0 0 1 0 0 0 1 سەیرکە یەکەکانی تۆ کاتە چی lambda یەکەکانی تۆ کاتێ ئەمە بڵێن unit vector ەکانی زۆر بە ئاسانی ئامانن هەرەمانە خۆیانن بەپێی A یەکەکە یەکەکە وێرە دەرەوە لابە ئەمە unit vector ێکی ئەمە unit vector ێکی ئەمە unit vector ێکی ئەمە unit vector ێکی بەڵام بەبێ A لە جیاتی A یەک و A دوو A سێ و A چوار تۆ یەک دانێ ئەمە ئێستا unit vector ەکانتن. eigenvalue ەکانت کامانەن؟ هەر ئەمانەی سەر diameter ەکان A یەک A دوو A سێ A چوار. میسالێک کە لەمە حەلەکەین بۆوە شتەکە بێتە دەستان میسالێکی سادەیشە. سەیرکەن M three یەکسانە بە matrix ێ 0 i minus i 0 0 0 0 ئەمانەم لێرە نووسیوە ئەوە دواخرین لە chapter ی دواییە بۆتان باس دەکەم بەسەر لێرە نووسیم چونکە ئەمە سیگما i ە ئەم بەشە سیگما i حەقمان بەسەر ئەوە نییە حەقم بەسەر ئەمەوە نییە جارێ کە بەمان ئەڵێن power ی matrices ەوە لە chapter ی دواییە باسی دەکەم. ئێستا eigenvalue ەکانی ئەمە بدۆزمەوە matrix ە مانێ ئەمەوێ eigenvalue ەکانی ئەم matrix ە بدۆزمەوە و لە هەمان کاتە vector ی eigenvalue ەکان و eigenvector ەکانی بدۆزمەوە و یعنی نۆ هینیشی بکەم diagonalization ی بکەم باشە normalized eigenvector دێم 0 i 0 minus i 0 0 0 0 ئالفا یەک ئالفا دوو ئالفا سێ کەرەتی lambda ئالفا یەک ئالفا دوو ئالفا سێ تەبعەن ئەمە ئەتوانم بەم شێوازە بنووسم وانی ئەم determinant ە نووسمەوە ئەمە. هەموو ئەمانە minus lambda minus lambda minus lambda minus lambda minus lambda minus lambda، بەس ئەوان هیچ دەستی لێ نادەم. ئەمە ئەم minus i لە جێ خۆیەتی و i لە جێ خۆیەتی و 0 0 0 0، ئالفا 1، ئالفا 2، ئالفا 3 بە یەکسانە بە 0. حەلیکردنی ئەم determinant، حەلکردنی determinant ی ئەمە چۆنە؟ زۆر ئاسانە. بەپێی سەتری، بەپێی column ە یا row ی ئەبێ expansion ی بۆ بکەین. بەپێی ئەمی ئەخیر دەیکەم من، باشە؟ ئەم چونکەم دوو term یان سفرە، زۆرە بەپێی مشە بیکەیە بێ. ئەم دوو term یان سفرە، پس ئەم term یان منێسەوە minus lambda، ئەمە کەڕەتی ئەمە minus ئەمە کەڕەتی ئەمە، minus lambda lambda دوو minus i minus i یەکسانە بە 0. Lambda ئەوەش سادێکیتەوە کاتە minus 1. جوابەکانە کاتە چی؟ Lambda 0، lambda 1، lambda minus 1. ئەوەی لەکارمان نووسی. ئێسەکانی ئەی ئاڵ ئینەکانی eigenvector ەکانی، یعنی ئەم ئالفا 1 و ئالفا 2 ئالفا سیان بزمەوە بۆ هەر کەم لەمان eigenvalue یانە لە 0 و 1 و minus 1. لە یەکەوە دەست پێ ئەەکەم بۆ خۆشی. ئەوەتە ئەمە کەڕەتی ئەمە یەکسانە بەمە، ئەمەش ئەمە ئەسە کەڕەتی یەکەم، ئەمە کەڕەتی ئەمە کام زائید ئەمە کەڕەتی ئەمە زائید ئەمە کەڕەتی ئەمە، ئەمە کەڕەتی ئەمە زائید ئەمە کەڕەتی ئەمە زائید ئەمە کەڕەتی ئەمە، ئەمە کەڕەتی ئەمە زائید ئەمە کەڕەتی ئەمە زائید کەڕەتی بەس هەم term یان بەم شێوە زانوسم. بەهەرحاڵ جوابەکانت ئەها بکردومە. ئەمە لێرە کاتە minus i ئالفا 1 یەکسانە بە minus i ئالفا 2، چونکە ئەمەیانە minus. یەکەم term یان کاتە minus i ئالفا 2 یەکسانە بە ئالفا 1. دووهەم دانا i ئالفا 1 یەکسانە بە ئالفا 2. سێهەم دانا هیچ، ئالفا 3 یەکسانە بە 0. ئێستا normalization بەکارێنم. ئەم term ە ئالفا 1 2 زاید ئالفا 2 2 ئالفا 3 2 یەکسانە بە 1. ئامە لە جیاتی ئالفا 1 خۆی نووسمەوە، بەس لە جیاتی ئالفا 2 ئەوە دانم، i ئالفا 1 دانم، یا توانین باکسەوە، فەرق ناکە. دایەنەم ئەمە، ئەها ئەمە یعنی ئەمە، ئەمەش کە سادێکیتەوە ئالفا 1 ئالفا 1 توانین 2 یەکسانە بە 1، 2 ئالفا 1 یەکسانە بە 2، ئالفا 1 یەکسانە 1 لەسەر ڕێکی 2. کەوابوو لە ڕێوە ئالفا دووش دۆزمەوە، کاتی کەڕەتی i بێ، کاتی i لەسەر ڕێکی 2. ئالفا سێش کە 0 بوو و ئەمە جوابەکەی من لە 1 لەسەر ڕێکی 2 هاوبەش وەرەکرم، کاتی 1 i 0. ئەگەر lambda minus 1 بێ، هەمان کار دووبارە ئەکەمەوە. Minus یەکە، هەمان کار دووبارە ئەکەمەوە و نەتیجەکەی کاتە ئەمە 1 لەسەر ڕەگی 2 1 minus i 0. ئەگەر 0 بێ، هەر هەمان کارەکەمەوە، ئالفا 1 i ئالفا 1 یەکسانە بە 0. ئەها i ئالفا 2 ئالفا 1 کەڕەتی 0 ناقص i ئالفا 2 کەڕەتی ئالفا 3 کەڕەتی 0. ئەو دوو term ەتە سفرەکە، پسەمە minus i ئالفا 2 یەکسانە بکە، ئالفا 2 یەکسانە بە 0. ئەم term ەکەی تر ئالفا بۆ متریان ئالفا 1 i 1 0، ئالفا 1 یەکسانە بە 0. ئەی ئالفا 3 چی؟ ئالفا 3 ناتوانم هیچ بڵێم، چونکە ئەم لای سفرە. ئالفا 1 کەڕەتی سفرە، ئالفا 2 کەڕەتی سفرە، ئالفا 3 کەڕەتی سفرەکە. ئەم لا سفرە، ئەو لای سفر، 0 یەکسانە بە 0، ئەوە هیچ ناداتێکەوە بوو. بەبێ ئامەم بەکاربێنم، ئالفا 1 زائد ئالفا 1 بتوانێت دوو، ینی normalization ەکە بەکاربێنم، ئالفا 3 دۆزمەوە یەکە. کابوو v دوش v سێکەشم کردی ئەمە 0 0 1. کابوو هەرسێکی دۆزیەوە. سەکانی ئەم سیانە هێنەمەی خەمە پاڵی یەک. ئەمە سێ دارم دۆزیەوە. ئەمە ئەمە و ئەمە بەڕیزدایان یەک، ئەشتوانی بەڕیزدایان نەنی، بەس جارێ ئێمە بەڕیزدایان لە گەورەوە بۆ بچووک. ئەمە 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 u ەکەمە یە لە 1 لەسەر 2 هاوبەش وەرەگرم، نەتیجەکە کاتە ئەمە. U dagger ەکە کاتە چی؟ هەرچیە ئایا بیکە بە ناقس i، شوێنی سەتر و ستون بگۆڕە. ها، 1 و 0 و 1، ئەوەتە i و 0 و minus i، بەس i ەکەم کردووە بە ناقە، ئەم i ەکەی بە ناقس، ئەو i ەکەی بە زائید، minus i 0 i. ئەوە ئەمەی تریشیان 0 ڕەگی 2 0. ئەمەی تری چتیان نییە، کێشە نییە. ئەمە U dagger ەکەیشمان کاتێ ڕۆ ئەبێ ئەمەوێ M ەکەم diagonalize بکەم، ئەی خەمە بینی U dagger و U. U dagger لە سەرەتا، U لە کۆتاییە. ئەوەتا. ئەم سێ matrix ە لە یەکا کەڕەت کە و نەتیجەکەی تۆ ئەکاتە ئەمە، یەک سفر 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 minus یەک. ئەمە چییە؟ ئەمە Lz ە دابەشی h bar بۆ environment ەمی یەک.